خۆتم پێ لەجای. وەڵای ئەو قسەی جوانیە لە ئاستی من. چم نەدەکرد کاک سەرکەوت، چم نەدەکرد؟ چەند جار ئەتم دۆحەت کردی بە فلافلی؟ لۆ لۆ تو چ لە بۆم کڕیە؟ بەس پێم برێ، یەک شت پێ برێ. برنج و مەرەگەمانی ئەی جەماعەتی هەموو کات ئینگۆ برنج و مەرەگە بووی مارێ مەلای برنج و مەرەگە لای برنج و مەرەگە بوو، ئەو جارەم شتەش کەم کردیە. دویا. ئەوە خۆشە. خۆشەکانە. ئەرێ والله پشتی ئەوەندە ئەوەندە تێدا. پشتی ئەوەندە ئەوەندە تێدا. سەرە واز بین با بەچاو نەچیتنەوە کوفتانە وەردەوەشێنەوە. یاڵا کاکە با بچینەوە. چینە مارێ؟ بڕۆین. تاکیدی کاک گۆرانی بەڕێز. کاک شێرۆی گوڵ. دەیڵە با بڕۆین. شێرۆ شێرلۆ. ئەوڕۆ باشمان خواردە کاک. باشتان خواردی ها؟ ئەرێ وەڵا. دوو بابەتیش لە وەزەکەم تا نۆرمال. لا من هیچم نەخوارد. بە قورعان. دەبڕۆ ماڵەوە مایە. مایە. ئەری ئەری مایە. چینە KFC. چینەکەم باپیرە گەورەی. باپیری گۆرانیەوە. باپیری گۆرانی. کفس کفس. باپیری گۆرانی. ئەوە خۆزگە باپیرم. ئەرێ بەخوا. بەس ئیسلام بە. بابا ئیسلام ئەدرێ. گۆرانە بڕۆژێ. ئەو جەبرێ چیە؟ ئیسلامە ئیسلام ئەو زەلامە ساقیترین زەلام بۆ لە کوڕی ئەرزی. سەد ئیشی کردی لەم ئیشەکان مندار. ئەو جەمە بەستم لەوە دێ هەر کاتێک لە هەر هەوڵەکی ژیانە شکست دێ. ئێستا لۆ بچوکتر سەرێژ ئامانج دەبی بەهێز بە بە قسەی خەڵک مەڕوخێ هیچ قەت جێ لە قسەی خەڵک ناگرم بۆ خوایە خەڵک برێ ئەوەی مەکە ئەو جەم بیلعەکس دەیکەمەوە چونکە من لۆ خۆم دەژیم لە بۆ خەڵک ناژیم ئەنگۆش وابن هەوڵ بدەن بەرەو ئەو ڕێگایەدا بڕۆن کە خۆتان دەتانەوێ. کەسان کە توڕە ببیت باش على اساس باس توڕە بوو. کۆنتڕۆڵ چییە؟ کۆنتڕۆڵ. والله ايش تقرا وزعم ساعتك تلفعي ساعتك او ساعتك شو بدك کۆنتڕۆڵ چییە؟ کۆنتڕۆڵ. دەبڕۆ بە شەرەفت بڕۆ چیەوە دەبڕۆ. وەڵا برام ناڕم سارێ خۆم خۆش دێ با گەرم بی ئەوجا ئەوجا دەڕۆمەوە لە خۆمان دادنیشەوە لە دیارە و خەڵکی قورعان بە قەسی بۆ دەکەی. ئێ لۆ بە قەسی باشە تو دەست بە خەنت لە مارێ ژنت لە مارێیە ئۆ کورە بە بیرم هاتەوە کاکە دەستە مارێ قسەکە تا چینداران دەکاتن ئەڵڵا بڕوا بکەن جەماعەت بە فەردە قلیەیە ڕێک نییە بە فەردە قلیەیە ئەو سەلامە. کات کات درۆ درۆ ئەو غەڵەت بوو غەڵەت بوو نا جەماعەت بڕوا بکەن سوعبەت دەکەن ئاندرێ دامن وەڵا دادنێەوە. لا بۆ شەرەف لا وەڵا جەماعەت کورتایی سوڕا کاکە. نانە دەچێ فەرم کاکە بەپیان دەڕۆم. شێرو لە پشتە لە وەرەندی بێخەمێ. نانە جەماعەت لە بۆ خۆشیان دە قسەیە دەکەن ئەگەر نا بە فەردە قل لە چێ هێشتی وایە. ناوەڵە کارزانی برامان سینگڵە ئا ئەرێ وەڵا ئەی تە قسە لەم کە تەماشام کە تەماشا کاکە سمێر سمێر تەماشام کە دەی ئاوردەوە. هەتا ئەو قڵی کارزان بێ منەتی بە قڵیت کە نابێ بە تایبەتی ئەو بەندان لە بۆ قڵی کارزان بێ. دەرێ تو قسان مەگە درم پێتون دەبی. دەمرم. ئەجەم جارانە چیە گۆرانی دەرێتن کازان دەرێت دەمرم دەمرم عەزیزم. ئەی چێ براون دە قسەی بکە کازان جانە تا زۆر جیرات کورتان سوڕە. چیا؟ ئەولو ئەوەندە وەرەکنم وەرەکنم کاکە نە ئەم برام لە خۆم دەچمەوە ماڵ. والله تەلەفۆن کردم بۆ جەوشە دێمە کنەس والله وەڵای جەماعەت من تەبع درۆی ناکەم باشە. خوا شاهدە یەکەم جارە بەخۆمە برێم گوتم میران غەریبی دەکەم شت دێمەکەن. ئارە بەس هەموو جاران چێوەی گوتێ ڕاست قسەی بکە، ئەتو کابرایش بۆی ناسرای درۆی ناکەی. چێوەی گوتیا ئەڵڵا بە قسە گرتەوە. بەخۆش چەند جارە بۆ خۆی گوتووە. بە قورعانم نەگوت. ئەو جارەی وەم گۆ باشە والله بەس ئەو جارە گوتم میران ئەشو دێما کرد تا هەلو كابتن والله حبيبي حياتي تاج راسك كابتن على عيني وعلى راسي هلا بيك هلا هلا بيك هلا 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 هلا. اري والله.